پێغەمبەرەکەیان نادەنەوە. صالح پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ ئەچوو نەسیحەت و ئامۆژگاریان کرد، ئەیان اعبدوا الله، خوای گەورە بپەرستە بە تاق و تەنها، ئەی قەومەکەم شەریک بۆ خوای گەورە مەدەن، ئەوە مەکەن، ئەوە باش نییە، ئەوە خراپە. لە نەتیجەیە کاتێک پێغەمبەر صالحیان بە درۆ خستەوە، خوای گەورە عقوبەیانی دا. فەرمووی كذبت ثمود وعاد بالقارعة. ثمود، قومی ثمود و قومی عاد هەردووکیان كذبوا بالقارعة. قارعة چییە؟ من أسماء يوم القيامة. القارعة، ما القارعة وما أدراك ما القارعة. زۆر جا ئیمام لە بەرنوێژی خوێنێت. بۆچی ناونراوە قارعة؟ لەبەرەوەی يقرع القلوب بأهوالها، چونکە ئەو زەحمەتی و ناڕەحەتیانەی ڕۆژی قیامەت ئەدا لە دڵ، ئەدا لە دڵ، ئەوەندە ناڕەحەتە، ئەوەندە دژوارە، ئینسان تەحەمولی ناکات ڕۆژی قیامەت. بۆیە خوای تەعالا فەرمێ كذبت ثمود وعاد بالقارعة. ثمود وعاد قارعەیان بە درۆ خستەوە. ئێکە بە درۆیان خستەوە، پاداشتەکەیان چییە؟ سزاکەیان چییە؟ نەتیجەیان بۆ کوێیە؟ خوای تەعالا فەرمێ فأما ثمود فأهلكوا بالطاغية. ثمود أهلكوا بالطاغية. الطاغية يعني الصيحة التي أسكتتهم والزلزلة التي أسكنتهم. خواي پروردگار قومي ثمودي لناو برد بصيحيك بطاغيك، يعني بدنجيك ئەم دەنگە لە چی؟ لە سنوور دەرچوو، لە سنوور دەرچوو. دەنگەکە طبیعی نەبوو. ئێستا ئێمە زۆر جا بیستومانە یان بینیمانە ئەڵێ قومبەلە زەڕی هەیە، وەنییە؟ قومبەلە زەڕی ئەکرێ ئەڵێن پێش ئەوەی بتەقێت و بێ بە ئاگر، بەس دەنگەکەی ئەوەنە مەتر و کیلۆمەتر لە ناو تەبات، ئەوەندە دەنگی بەقوەتە. دەبێ ڕۆژی قیامەت کە ڕۆژی حاقەیە، ڕۆژی قاریعەیە، ئەو هەموو ناوان کۆ بۆتەوە لە ڕۆژی قیامەت. بۆچی ئەو هەموو ناوانش کۆ بۆتەوە؟ بەڵگەی لەسەر گەورەیی و دژواری ئەو ڕۆژە. هەر شتێک ناوی زۆر بوو بۆ تەفخیم و تەعظیمی ئەوەیە. ئێستا شێر 200-300 ناوی هەیە، چونکە شێر شێرە، کە وتیان شێر تەواو. قاریعەش ناوی زۆرە. ڕۆژی قیامەت، يوم الآخرة، القارعة، الطامة الكبرى، الصاخة، سێم ناوەنەکە هەر یەکە و معنایەکە دات، هەمووی تایە ئەمانە، هەمووی تایە. لەولاوە دەنگێکی بەقوەت ناڕەحەت ئەدا لە دڵ، ئیتر کۆتایی پێدێت. دەفەرمێ فأما ثمود فأهلكوا بالطاغية. خوای گەورە چۆن قەومی ثەمودی لەناو برد؟ جەیشی حاضر کرد، تۆپ و تەیارە، قومبەلە زەڕی، نا ئەوانەی ناوێ. وما يعلم جنود ربك إلا هو. جوندیەکانی خوای پەروەردگار ئەمەندە زۆرن، خۆ جوندی خوای گەورە هەر ئینسان نییە، جەمادات هەیە. ئەوە تا با جوندی خوایە، دەنگ بالطاغیە، بە دەنگێکی زەبر و ناخۆش خوای گەورە لە ناوێ نەبات، ئەوە جوندی خوایە. ئەمەش بەڕاستی ئیشارەتی تایە بۆ ئەو کەسانی کەوا مشرک و بێباوەڕن، ئەوانەی کەوا ئەمڕۆ مسلمانان ئەچەوسێننەوە لە جوولەکە، لە گاور، چیەکەن بۆ نمونە بە مسلمانان لەسەر زەوی. دڵیان بەوە خۆشە تۆپ و تەیارەیان هەیە، دڵیان بەوە خۆشە کە دەوڵەمەند و اقتصادیان بە قووەتە، پارێ و زەبەلاح و بوجێ زەبەلاح لە بندەستیانە، وازان ئەوە سەرفرازیانەکە، بەختەوەریانەکات. بەڵام نە، جوندەکانی خوا زۆرن. ئەوە تا قەومی وای لە ناو بردووە، قەومی زەبەلاح. باسی قەومی عادەکە، ينحتون من الجبال بيوتا فارهین آمنین. ئەمەندە یعنی سەرکەش بوونە ئەو قەومە، ئەوەندە بەقوەت بوونە، چۆن کەسێک موسەڵ بگرێ سەری بتاشێت چەند ئاسانە لای ئەوانش. ئاوها ينحتون من الجبال، نەحتیانە کرد، بەردیانە تاشی و. خانوویان دروست دەکرد، غرفە غرفە لە ژوورەوە، ئەوەندە ئاسان بوون لایان. بەڵام خوای گەورە ئەوانیشی لەناو برد. فەرمووی فأما ثمود فأهلكوا بالطاغية، بەو دەنگە لە سنوور دەرچووە هەموویان لەناو چوون. وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية. عاد کە خوای پەروەردگار پێغەمبەرێکی نارد هود بوو کە پێیان دەڵێ نەسیحەتیانەکە وەرن خوای گەورە بپەرستن بە تاق و تەنها شەریک بۆ خوای گەورە دامەنێن لە خوا بترسن زوڵم مەکەن ئەوان گاڵتەیان هات بە پێغەمبەرەکە. پەروەردگار لە نەتیجەیا فەرمووی وأما عاد فأهلكوا بريح صرصر عاتية. عادش بەچی خوای گەورە لە ناوێنی برد؟ بریح. ئەمە جوندەیەکە لە جوندەکانی خوای گەورە. خوای گەورە بایەکی هەڵکرد. هەندێک لە مفسرینە فەرموون ئەم بایە غەضبت لغضب ربها. ئەم بایە تووڕە بوو، تووڕە بوو لەبەر تووڕەبوونی خوای پەروەردگار، کە خوای گەورە تووڕە بێ ئەوانش تووڕە بن، ئەکەونە ئیش. کاتێک خوای گەورە بڕیاری دا با جولا، کە جولا بە چی شێوەیەک؟ بریحن صرصر. صرصر یعنی چی؟ سارد، ساردێکی توند. عاتیە، عاتیە واتە شەدیدە، بایەکی توندی بەهێز، لەگەڵ ئەوەشا زۆر ساردە. خۆی با هەڵکا وەزع کۆتایی پێاتەوە، جاوەرە ساردش بێ لەگەڵیا، بە دووجا سزا و عەزابە. ئەوجا خۆی تەبیعەتی با چییە؟ نەرم و شلە، بەڵام ئەم بایە ئەمەندە توندە و ئەمەندە ساردە کۆتایی پێ دێنێت. ئەو جاسە جار وایە بایە کەڵەکە سەعاتێ دوو سەعات دوایەوە هێمنە بێتەوە هێورە بێتەوە، بەڵام نە ئەم هێورە بێتەوە. خوای تعالی فەرمێ سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما. حەوت ڕۆژ، سبع ليال، حەوت شەو و هەشت ڕۆژ ئەم بایە بە بەردەوام هێور نابێتەوە، هێمن نابێتەوە، بە بەردەوام بەبێ ئەوەی کەم بکات. سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما. حسوما يعني چی؟ يعني یەک لە دوای یەک بەبێ ئەوەی دوا بکەوێت. دەی سەعاتێک با هەڵکا و دە دەقە نەمێنێ، دوو سەعات با هەڵکا و پێنج سەعات نەمێنێ، نە حسومە لەبانیەکە مەجالیان نادا، تووڕەیە ئەوێ کۆتاییان پێ بێنێت. سخرها عليهم سبع ليال وثمانية أيام حسوما فترى القوم فيها صرعا. يعني هل ئەبینیت ئەو قەومە حاڵیان چۆنە تاو تیا چوونە هەمووی کەوتووە. فترى القوم فيها صرعى كأنهم أعجاز نخل خاوية. حاڵیان چۆنە نەتیجە و محصلە كأنهم أعجاز نخل خاوية. وەکو چۆن کاتێک دارخورما، تەبەن دارخورماش تەمەنی هەیە کۆتایی پێ دێت، کە دارخورما کۆتایی پێ بێت لەسەرەوە لق و پۆیەکانی چی لێ دێت؟ دێتە خوارەوە وایە؟ ئەوجا کە هاتە خوارەوە لە بنشەوە ڕەگەکەشی نامێنێ و کۆتایی پێ دێ و جا بەلایە ئەکەوێت. خوای تعالی تەشبیهیانەکە بەو دارخورمایە کەئەنەهم ئەعجاز نەخل، وەکو ئەو کۆتەرە دارە بەلایە کەوتون، بەڵام چۆن دارێ خاویە کلۆرە. ئەو دارخورمایە کاتێک کلۆر بوو کۆتایی پێ هات تەمەنی نەما خوارەوە. هەموو ئەو ئینسانە کافر و سەرکەش و بێباوەڕانە هەر هەمویان پاڵیان داوەتەوە بە هیلاک چوونە. كأنهم أعجاز نخل خاوية كأنهم أعجاز نخل خاوية فهل ترى لهم من باقية. بڕۆن تەماشاکەن بگەڕێن. هل تحس لهم من چی؟ من أحد أو تسمع لهم ركزا. بگەڕێن بەناو ئەو شارەیە. طبعا عاد لە قومێک بوون لە یەمەن بوون. بڕۆن بگەڕێن بزانم یەکێکیانە بینن بە زیندوێتی مابێتەوە. لە کونێکە لە قوژبنێکە خۆی شاردبێتەوە نەخێر هەمویان لە ناوچوو خوای گەورە هەموویانی بە هیلاک برد. فهل ترى لهم من باقیە کەسیان ماون کەسیان بە کەسیان زیندون نا کۆتاییان هات. وجاء فرعون ومن قبله والمؤتفكات بالخاطئة. ئەوجا فرعون جاء سەیکە فرعونی جا کردەوە چونکە فیرعەون لە هەمووی تاغی تر بوو. وجاء فرعون ومن قبله فیرعەون و ئەوانەی پێش فیرعەونش کە هاتن والمؤتفکات مؤتفکە یعنی چی؟ قومی لوطە بۆ ناونرا مؤتفکە؟ مؤتفکە یعنی چی؟ ژێروبان ئافەرین ئەحسنت واتە ها خوای تعالی فەرمی والمؤتفکە ئەهوا خوای پەروەردگار گوندەکانی قەومی لوطی هەمووی چی لێکرد ژێر و بان کرد پێوترێ مؤتەفیکە لەگەڵ ئەوەی کە مشریک بوون کارێکی قێزەونیانە کرد کە نێربازی بوو نێربازی بوو خوای پەروەردگار لە ناوێنی برد جبرائیلی نارد بە نوک باڵی ئەو هەموو دێی هەڵگرد و بردی حەلحەلەی ئاسمان لەوێ سەر و قڵپی کرد و دای بە زەویەیە کۆتاییان پێهات والمؤتفکە خوای تعالی فەرمێکی بالخاطئە بالخاطئە يعني بالمعصية مؤتفكە چیان کرد؟ يعني بالتكذيب بما أنزل الله. قال الربيع أي بالمعصية وقال مجاهد بالخطايا. بەهۆی سەرکەشی و تاوانەکانیان و بەهۆی بەدرۆ دانانی پێغەمبەران و دینەکەی خوای پەروەردگار خوای پەروەردگار بەو شێوەی لە ناوێنی برد بەو شێوەیە هەمویان تیا چوون و کۆتاییان هات ئەمە بۆ کێیە ئەمە بۆ ئێمێ برام ئەم قورئانە بۆ ئومەتی محەممەد دابەزیە صلی الله عليه وسلم ئەمە وەکەوە نەبێ ئێمە خەبەرێک و چیرۆکێک کە ئومەتانی پێش ئێمە و ئەفسانەیەک باسی بکەین و دەی بۆ مناڵەکە خوێنمەوە بۆ ئەوی بیخافڵێنم نا ئێمە ئەی خوێنینەوە لە بەرنوێژیە ئەی بیستن یەکێک بۆتان تەفسیرەکە بۆ ئەوەی ئێمەش ئاگاداری خۆمان بین واتە ئەگەر ئێوەش ئاوها حاڵتان وابێ بە دەردی ئەوان نەچن بە دەردی ئەوان لە ناوەچن فعصوا رسول ربهم فأخذهم أخذة رابية کاتێک معصیەتیان کرد معصیەتەکەیان چی بوو؟ رسول ربهم عصوا رسول ربهم پێغەمبەرەکەی خۆیانیان بە درۆ دانا فرعون پێغەمبەر موسای بە درۆ دانا نەکەر بە درۆی دانا بەڵکو دژایەتی کرد بەڵکو هەوڵی دا بیکوژێت بەڵکو لەوە گەورەترش ئەیوت أنا ربكم الأعلى قومی ثەمود پێغەمبەر صالحیان بە درۆ خستەوە و قومی عاد پێغەمبەر هودشیان بە درۆ خستەوە و قومی نوحش پێغەمبەر نوحیانش بە درۆ خستەوە پەروەردگارە فەرمێ فأخذهم أخذة رابية رابية يعني چی؟ دایەوە چی نووسراوە؟ شديدة مهلكة کاتێک مەعسیەت و تاوانیان کرد خوای پەروەردگار لە ناوێنی برد بە شێوازێک لە ناویانی برد ڕابیە شەدیدە ئێستا ڕیبا یعنی چی زیادە وە نیە سوو زیادە دێتە سەری بۆیە پێوترێ ڕیبا لێرەش ئەڵێ ڕابیە چونکە سنووریان بەزاند زیادڕەویان کرد بەو شێوەیە خوای پەروەردگار لە ناویانی برد فأخذهم أخذة رابية يعني قوية شديدة مهلكة بە شێوازێکی توند بەهێز کۆتاییان پێ بێت بۆ ئیتر هەڵنەوە بۆ ئیتر جارێتر ئەوانەی کە لە دوای ئەوان دێن عیبرەتی لێ وەرگرن پەندی لێ وەرگرن فأخذهم أخذة رابية إنا لما طغى الماء حملناكم في الجارية حملناكم في الجارية ئێستا لێرە باسی چیەکات باسی قومی نوحەکات خی تعالی ئەیدا بە گوێی ئێمەیە دەفەرمێ إنا لما طغى الماء طغى الماء يعني چی؟ کاتێک خوای تعالی بڕیاری دا بڕیاری دا بە زەوی کە ئاوەکانی هەمووی دەربێنێت ئەلەوێ زریان دروست بوو لافاوێ گەورە دروست بوو ئاسمانش باران باری. کاتێک ئەم بڕیارە درا خوای تەعالا فەرمی ئینا لەما طغى الماء تەواو ئاوا بەرزە بێتەوە بەرزە بێتەوە خەڵک وا ئەخنکێت خوای تەعالا عقوبەی سەر زەویدا هەر هەمووی هەموو سەر زەوی کەوکەب بە کاملی هەمووی غەرق بوو. ئێستا ئێمە نەوەی کێین؟ نەوەی ئەو کەسانەین کەوا لە کەشتەکەی نوح ڕزگاریان بوو. خوای تعالی فەرمی حملناکم فی الجاریە. جاریە یعنی چی؟ سەفینە. ئەوانەی کە باوەڕدار بوون عەدەدیان والله اعلم لە بینی هەشتاوە بۆ سەد نەفەر بوونە ئەوەنە ڕزگاری بوو ئیتر ما باقی کافر و بێ باوەڕ بوو. خوای تعالی بڕیاری دا وەحی نارد بۆ لای نوح پێغەمبەر سەلامی خوای لێ بێت فەرمووی کەشتیە دروستکە. بۆیە یەکەم کەشتی کە دروستکرا نوح سەلامی خوای لێ بێت دروستی کرد. کەشتەکەی دروست کرد ئەوان گاڵتەیان نەهات گاڵتەیان دێ نوح حەیوت غەرقە بن بڕیاری خوایە کورە تەوبە بکەن کورە دەست هەڵگرن لە تاوان بەسە بت پەرستی و شەخص پەرستی و قەبر پەرستی وەرن خوا بپەرستن گاڵتەیان نەهات وكلما مر عليهم قوم سخروا منه گاڵتەیان پێکرد قالوا إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون. ئەوە بۆ خوای گەورە بڕیاریدا کە بڕیاریدا ئەوانەی کەوا لەگەڵ نوح پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ ئیمانیان هێنا هەمویان سەرکەوتن. قل نحمل فيها من كل زوجين اثنين. ئێستا ئێمە هەر هەمومان ئەوەی کە ئێستا ماوە نەوەی ئەو کەسانین کەوا لە کەشتەکەی نوح ڕزگاریان بوو. خوای تعالی فەرمی إنا لما طغى الماء حملناکم فی الجاریە. لێرە زانایان والله اعلم ئیمامی مالکا فەرمێ السنة كسفينة نوح من ركبها نجا ومن تخلف عنها غرق. تشبيهێکی زۆر جوان. سوننەت، سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم وەکو کەشتیەکەی نوح وایە، هەر کەسێک سەرکەوێت ئەوە ڕزگاری بێت بە هیلاک ناچێت و هەر کەسێکش سوار ئەو کەشتیە نەبێت ئەو بە هیلاک چووە. من تخلف عنها غرق. و هەر کەسێک سەر نەکەوێت ئەوە غەرقە بێت. کەواتە ئەوانەی کە لەگەڵ نوحا سەرکەوتن سەلامی خوای لێبێ نوح هەمویان چیان لێهات؟ ڕزگاریان بوو. ئەوەشی کە مایەوە لەوانە کوڕەکەی خۆشی بوو و خێزانەکەی خۆشی بوو ئەوانە هەمووی چیان لێهات؟ بە هیلاک چوون. بە هیلاک چوون. بۆیە هەر کەسێک دەست بە سوننەتی پێغەمبەری خوا بگرێ صلی الله علیه وسلم ئەوە ڕزگاری بووە. و هەر کەسێکش پشت بکا لە ڕێبازی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە سوننەتەکەی ئەوە بە هیلاک چووە بە هیلاک چووە لە دنیا و بە هیلاکش چووە لە ڕۆژی قیامەت. لە دنیا هەر کەسێ پشت بکا لە سوننەت و ڕێبازی پێغەمبەر صلی اللە علیه وسلم تووشی تەفریقا بیت تووشی ناڕەحەتیە بیت ئیتر دوای ئەهوا و ئارەزوەکان ئەکەویت دوای ئەهلی بیدع ئەکەویت ئیتر تۆ بەرەو بیدعە و بیدعەچیان ئەچیتە ڕێوە. بۆ؟ چونکە لاتدا لە سوننەت. بەڵام کە دەستت بە سوننەتەوە گرت تەواو. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبعوا السبل. ئەو ڕێچکانەی ئەم لا ئەولای صراط المستقیم وریابە. لا بدەی لە صراط المستقیم دەست بشکێنیتەوە سیارەکەت وەرەگەڕێت کۆتاییت پێ هاتووە. بۆیە هەر کەسێک لەسەر سوننەت و ڕێبازی پێغەمبەر صلی الله علیه و سلم بەردەوام بێت ئەو ڕزگاری بووە. فلنحینه حیاة طیبە وعد و بەڵێنی خوایە ژیانێکی پێدەبەخشین کەوا طیبە زۆر ژیانێکی خۆش دائمە لە نیعمەتە دائمە لە مرتاحیە. بەڵام واللهی بڕۆ ئەوانەی کەوا دوورن لە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم حاڵیان چۆنە؟ هەر ڕۆژە و لە باوەشی یەکێکان، هەر ڕۆژە و لە لای کەسێکان. بۆ؟ چونکە مەبدەئیان پارەیە، مەبدەئیان پارەیە. خوا پەنامان بدات. دەفەرمێ خوای پەروەردگار لنجعلها لكم تذکرە. ئەمە بۆ چییە؟ ئەم چیرۆک و بەسەرهاتانە بۆ خوای تەعالا ئەو قەومانەی کە لە ناو چوون باسیەکا بۆ ئێمە تەذکیرە، ئەمە بۆ بێتە پەند و عیبرەت و ئامۆژگاری بۆتان. لنجعلها لكم تذکرە وتعیها اذن واعیە أي وتفهم هذه النعمة وتذكرها اذن واعیە. کێ لێی تێئەگات؟ ئەو گوێچکەی کەوا ئەبیستێت، دائەنشێت، گۆ ڕاگرێت. وتعیها اذن واعیە، کەسێکی واعی لێ، ئەوەی کە واعی بوو ئەوە ئیستیفادەی لێ ئەکات، ئەوەی کە گوێ بگرێ ئەوە ئیستیفادە ئەکات. إنما يستجيب الذين يسمعون، ئەوانەی کە گوێ ئەگرن ئەوانە هیدایەت دراون، ئەوانە ئیستیفادە لەو پەند و ئامۆژگاریە ناکەن. بەڵام ئەوەی گوێ ڕانەگرێت، ئەوەی پشت بکات، ئەوەی دانەنشێت، ئەو فێر نابێت، ئەوە نایەوێ فێر بێت، ئەوە نایەوێ ئامۆژگاریەکانی خی پەروەردگار وەربگرێت. وتعیها اذن واعیە. تا ئێرە بەس بێ ئینشاءاللە هەفتەی داهاتوو چین سەر ئاەتەکانی تر تەفسیرەکەین بە پشتیوانی خوای پەروەردگار. داواکەم لە خوای پەروەردگار بە ناو جوانەکانی وەسیفەکانی قورئان بکاتە بەهاری دڵەکانمان. یا ڕەبی خوایە قورئان بکەیتە شەفیعمان. یا ڕەبی خوایە وەمان لێکەیت قورئان زیاتر لامان خۆشەویست کەیت، زیاتر بیخوێنینەوە و پاداشتی هەر هەموومان بدەیتەوە یا رب العالمین. آمین آمین الحمد لله رب العالمین وصلى الله وسلم على نبينا محمد.